نازانم کە ئاوا دوای دەوام ئەمێنمەوە هەستەکەم یەکێ چاودێریم ئەکا. ژیان خان ئەتوانی فایلی ئەو گرێبەستانەم بۆ بێنی؟ بەسەر چاو. خۆ تۆ یەکەم کچ نیت وا مەکە نایەڵم بڕۆی. ئەلو ئەرێ فەناز بۆ وەڵام نایتەوە؟ ژیان.